ڕۆژی شەقامەوە بە تەنیا دەوەستم. هەموو ئەوانەی دەچن بۆ بەهەشت لەو بەرەوە چاوەڕوانی شۆفێرەکان دەکەن. تەنیا لێرەدا دەوەستم و دەمەوێت سواری ئەو شەمەندەفەرە بم کە دەچێت بۆ جەهەنەم. هیچ پاساریەک، هیچ گوڵێک، هیچ ئومێدێک لەگەڵمدا سوار نابێت. هیچ هەورێک، هیچ ڕووماکیەک، هیچ عاشقێک نایەت بۆ جەهەنەم. ئەی دۆست، ئەم شەمەندەفەرە گەلێک درەنگ دێت، ڕەنگە هەرگیز نێت. ڕەنگە لە مێژە ئەم هێڵە نەمابێت، لە مێژە کەس نەچێت بۆ جەهەنەم. لەو بەرگەڵاکانی پاییز، کۆکو کتێپیرەکان، شاعیرانی چەماوە لە تەنهاییدا، پەپوو لە سوتاوەکان، نێرگزانی پەژموردە لە خەمدا، هەموو سوار دەبن بۆ بەهەشت. تەنیا منم لێرەدا دەوەستم و ماڵاوای دەکەم و دەڕۆم بۆ جەهەنەم. بەوەدا کەس ناچێت بۆ جەهەنەم، پێدەچێت جەهەنەم لە مێژە نەمابێت. من لێرەدا لەبەر ئەم بارانەدا دەوەستم و بە خوداکان دەڵێم گەر جەهەنەم نەماوە یاران جەهەنەمێک بۆ من دروست بکەن. لە کەس ناپرسم ئێوە بۆ دەچن بۆ بەهەشت، بەڵام دەزانم ئەو پشکۆیی لەسەری مندایە، ئەو کەڵپەی لە ڕۆحی من بەربووە دەبێت بگەڕێتەوە بۆ جەهەنەم. هاوڕێکانم هەموو لە جەهەنەمەوە هاتبوون. کچی کۆڵانەکەمان زۆربیان خەڵکی جەهەنەم بوون. شاعیرە گەورەکانی دۆستی شم پێک ڕاستایشی جوانی جەهەنەمیان دەکرد. بەڵام چی بۆ خودایە؟ ئەمڕۆ کەس ناچێت بۆ جەهەنەم. شار لە ڕۆژانی ئاساییدا پڕە لە بۆنی جەهەنەم، پڕە لە نانی جەهەنەم، پڕە لە میوەی جەهەنەم. بەڵام ئێستا خاڵی ئەم ڕێگایە، چۆڵ ئەم کاروانە، هیچ دەنگێکی لێوە نایەت جەهەنەم. لە مێژە خاپورە جەهەنەم، لە مێژە سەرنشێنانی ئەوێ لەم سەرزەمینەدا ئاوارن، نەدەچن بۆ بەهەشت، نە زەویتیان دەگات، نە ڕێگەی ماوە جەهەنەم. مرۆڤەکان وەها کڕبوون، وەها سوژدەچی و عاقڵ بوون، ڕەواجی نەماوە جەهەنەم. سەردەمانێ تەنیا مرۆڤە سەربەرزەکان دەچوون بۆ جەهەنەم. تەنیا گوڵە باخە ڕاستەقینەکان کە بۆنیان لە بۆنی گوڵی بەهەشت خۆشتر بوو. ئەو کەشتیانەی دەریایەن بە هاواری خۆش دەخەو هەڵدەستان. ئەو کۆترانەی وەها لە جوانی تێر ببوون بە شەوقەوە لە باخیان دەپرسی کامەیە دەرگای جەهەنەم. سەردەمانێ تەنیا پاپۆری داوێن پاک، دوورگەی لە خەیاڵدا نوقم دەریاوانی دەستپاک دەچوون بۆ جەهەنەم. ئەوانە دەچوون بۆ جەهەنەم کە خودا و شەیتانەکانی ناو خۆیان کوشتبوو. ئەو خونچانەی باخە یوتۆپیەکانی ناو سەری خۆیان دەسووتان. ئەو خونچانەی بۆ ئێمە دەستیان لە جوانی خۆیان هەڵگرتبوو. شاعیرانێک باسی پاکی و پیسیان نەدەزانی، وازیان لە ئومێد هێنابوو. خودا و مرۆڤیان وەک یەک تەماشا دەکرد. ئیشیان ستایشی لێبوردن و خۆفیداکاری بوو. ئەوان بوون دەچوون بۆ جەهەنەم.
چاوەڕوانی ئەو شۆفێرە نابم کە ناگات بمبات بۆ جەهەنەم. شوێنێک دروست دەکەم گەلێک بێت خۆب و گەورە، هێدی هێدی ئاگری بۆ دەهێنم، بێدەنگ دەرگای ئاسنینی بۆ دادەنێم، دیوارەکانی تا ئاسمان هەڵدەچنم، ئەڵقڕێزی لە خەونی خۆم بۆ دروست دەکەم و لە نێویدا دادەنیشم و ناوی دەنێم جەهەنەم.